أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. طليوتيان هاكم منزهي لبوت يا رب، لا علم لنا إلا ما علمتنا. هيج علمك مانية تنها أو نبكاوا أوي أتو فيرت كردينا هر أتوش العليم الحكيم. یارە لە سیاقی و ئاتان دێتن کاخوای گەورە سوبحانەوە وتعالە پرسیار لە مەلایکەت دەکا، بەڵام لە وەڵامدا شتێک لە خۆیانەوە ناڵێن کە نایزانن، دەڵێن لا علم لنا إلا ما علمتنا. ڕاستی و ئەدەبێکی زۆر جوانە، پێویستە لە مەلایکەتەکان فێر بین. بەڵکو پێغەمبەریش صلی الله عليه وسلم وەکو لە ئادابی شەرعی هاتیە کاتێکەوە ئیمام مالک دەجێڕیتەوە، دەفەرمی پێغەمبەر صلی الله عليه وسلم کاتێکەوە پرسیارێکیان لێ بکردبا چاوەڕوانی دەکرد، هەتا خوای گەورە بۆ وەحی وەڵامی لۆ دەنات ئینجا وەڵامی دەدایەوە. و هەروەها وەکو عومەری کوڕی عەبدولعەزیز خوای لێ ڕازی بی دەفەرمیتن ئەوە لە عیلمەوەیە کاتێکەوە شتێک نازانی بڵێ الله ئەعلەم، کەسێک بە شتێک بڵێ کە نازانم الله ئەعلەم، ئەوە نیوەی عیلمی هەیە ئەو کەسە. ئەو عولەما بەرزانە تەماشا دەکەی کەسێکی وەکو ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێبی کاتێکەوە پرسیاری لێ دەکەن دەربارەی متعە، ئایا لە متعەدا تەلاق هەیە، ئایا لە متعەدا نەفەقە هەیە، میرات هەیە، دەفەرمی نازانم. پێی شەرم نییە بڵێ نازانم لەو لەحزەی کە نازانی. ئیمامی مالک ڕەحمەتی خوای لێبی کاتێکەوە لە جێگای دوور دێنە لای نوێنەری قەومێکە هاتیتە لای لە جێگایەکی دوور و پرسیاری لێ دەکا، دەفەرمی لا ئوحسینوها، نازانم، چاک لێی نازانم. ئەوژدەڵێ باشم لەو ڕێگا دوورە هاتیمە، ئەدی کە گەڕامەوە چ بە قەومەکەم بڵێم؟ دەڵێ پێیان بڵێ مالک دەڵێ لا ئوحسینوها، کەواتە پێی شەرم نییە. هەتە زۆر گرنگە بەڕێزان کە شتێک نازانین بڵێ نازانین، لەبەرەوەی نیوەی عیلم ئەوەیەکەوە شتێک کە نازانی بڵێ نایزانم. وەرەوەی کاتێک کە دەڵێ نایزانم، وەکو شێخ عەبدوڕەحمان بن ناسر سەعدی دەڵێتن کە دەڵێ نازانم، ئەو ئیعترافکردنە بەڕاستی لە پلە و پایە و قەدر و قیمەتت بەرز دەکاتەوە لای خوا سوبحانەه وتعالە. لای ئیماندارانش پلە و پایەت بەرز دەبیتەوە، و هەروەها لە خودی خۆت دەبیتە هاندەرێک لە بچی لێ بکۆڵیەوە، و خەڵکانیش کە تەمەشات دەکەن دەبیتە هاندەر لە بەوانش کەوا لێ بکۆڵنەوە فێرە و ئەدەبەش دەبن لێت، فێر دەبن لێت. و زۆر مەسئلە هەیە کە قسەی لەسەر دەکرێت، وەکو پیاوانی سەلەف دەیانگوت ئەگەر ئەو مەسئلەیە عەرزی ئیمامی عومەر بکرا بەخوای لێ ڕازی بی، ئەوە ئەهلی بەدری لە کۆ دەکردەوە، ئەوجا ئیواشێ زۆر بە ئاسانی قسە لە هەموو مەسئلەیەک دەکات. کەواتە بەڕاستی قسەکردن لەسەر دینی خوا بە بێعیلم تاوانێکی زۆر گەورەیە. وەن تەقولوا علی الله ما لا تعلمون، پێویستە ئاگادار بین لە حدودی خۆمان قسە بکەین، ئەوەندەی کە دەیزانین قسە بکەین، زیاتر بڵین الله ئەعلم، لەبەر ئەوەی ئەوە ئەدەبێکە لە قورئان فێر دەبین، لە پێغەمبەر فێر دەبین صلی الله عليه وسلم، لە عولەمای ئەو ئومەتە فێر دەبین. لەو شتانی کە نایزانین بلين الله أعلم.